خەمی من مەپۆشە، هی تۆ نییە بیخەیتە نێو دڵت. دەریاچەی من قووڵە بە سێبەر و یادەوەری بیرکراوی لێ دەنوێ. ئەوی تۆ جامی شەرابی بەیانییە، ئەوی تۆ بەرینە ساتی بێدارییە. ئەوی منیش چێژی کزی شەفەقە لەسەر داخە گوڵێکی ژاکاو. بۆچی شاعیر خراپە لەویا هەبێت یا هونەرمەند خراپە لەو کۆمارە هەبێ؟ چونکە هونەرمەند ئەچێ کۆپی ئەسلەکە ئەکا سەرمان لێ تێگەیا لەبەرئەوەی سەرمان لێ تێگەیا لە کۆمارەکە دەریەکەی بەڵام من بە خەیاڵما نایە سەرم لێ تێکچێ حەزم لێیەتی. لە چەند جێیەکە شانووسیومە وتوشمە کە جێی داخە ئەو کاریگەریەی شاعیرانی ئەوەی کە پێی ئەڵێن سۆرانی یان کوردی نێوەند یا کرمانجی خواروو هەرچێکی پێ ئەڵێ پێی بڵێ کاریگەریان زۆرترە لە مەولەوی. مەولی هونەرێکی زۆر زۆر جوانە. ڕاستە لە سەرەتای سەدەی بیستدا ئەو کۆمەڵە شاعیرە یا ئەو کۆمەڵە ڕۆشنبیرە شیعری کوردییان گۆڕی، بەڵام زۆر لەو ڕەگەزانەی کە لە شیعری تازە هەن لە مەولەویا هەن. یانی هایکۆ وەکو وتم دڵۆپێکە، بەڵام دارستانێک کە گەر سەیری بکەیت ڕەنگدانەوەی دارستانێکی تیایە. زۆر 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 وابزانم 175 هایکۆم وەرگێڕاوە شتێکی وا لەوێ هەیە ئەگەر حەزم لێ نەکردایە وەرم ناگێڕا. چونکە جۆرێکی دیکەیە لە زمان، جۆرێکی دیکەیە لە هونەر، جۆرێکی دیکەیە لە شیعر کە زۆر خەستە. گرفتەکە لەوایە کە ئێمە تۆزێک تەمەڵین لە زمانە. لە زمانی مەولەوی تێناگەین. هەورامی زمانێکیش ئەمڕۆ لە زمانی مەولەوی تێناگەین. حەزەکەم ڕای خۆمت پێ بڵێم لەسەر نیشتیمانپەروەری. ئێستا لە کاتێکا کە ئێمە هەموو لە جۆش و خرۆشی ڕۆژاڤاین، ئەمە نیشتیمانپەروەرییە. بەڵام بە بۆچوونی من ئەگەر ئەم کۆڕەمان نەکردایە دوورکەوتنەوە بوو لە نیشتیمانپەروەری. با بیرمان نەچێ یانی نیشتیمان پێویستی بە زمانە، پێویستی بە ئەدەبە. خۆشحاڵیەوە ئەڵێم کە نەوەیەکی تازە بۆ ئەوروپا هاتووە کە ئەمانە هەر حاڵی حازر بەشدارن لە پێشخستنی زانست و تەکنەلۆجی و ئەدەبی ئەوروپی و عالەمی. وەرگێڕێک ئەوەی مکەن لێی ڕزگار نابم ئەوەیە من بەشێکم لە دانەری هەموو شیعرێکە وەرم گێڕا. جا ئەمە بڕوا ناکەم کاتمان هەبێ زنجیرەیەک هەیە کە وایە یەکیان ئەوەیە من بۆ ئەو شیعرەم هەڵبژاردووە چونکە خۆم حەزم لێیەتی. بۆچی حەزم لێیەتی؟ ڕەنگە لە دۆخێکی وا ژیابم کە کاریگەریم هەرگیز من ناڵێم پسپۆڕی زمانم هەرگیز. چونکە نە چونکە زمانم نەخوێنووە زمان فێر بووم ئەبێ سوپاسی دایکم بکەم بەڕاستی بۆیە کتێبەکەش پێشکەشی دایکم کردووە چونکە یەکەم گۆرانی کە فێر بووم لە دایک بووم دایکم فێری کرد من شەو لای منەوەیە لە سەربان نووستوم پێشەی خۆم لە پێ سەیری ئاسمانەکەم ئەستێرەی دەبزانم کچەکانی من ئەتوانن وا بکەن؟ نەخێر من هەرگیز ڕزگارم نابێ لەوەی کە من بەشێکم لە دانەری ئەو شیعرانەی کە لێرەن. ئەزانی ئەگەر نەتەوەی کورد لە ناو بچێت ئەحمەدی خان ئێمە بۆ لە ناو نەچوین لەبەرئەوە ئەحمەدی خانی و مەولەوی و نالیمان هەیە. پیرەمێرد قسەیەکی زۆر جوانی نووسیوە لە ژینە ئەڵێ من هەتا مەولەویم نەناسیبوو پێم وابوو نالی گەورەترین شاعیری کوردە. نەخێر مەولەوی.